سلاوتان لێ بێ دۆستان و هاوڕێیان و ئازیزانم، لەمانە بەسی بەشێکی تری مۆشن گرافیکەکەین کۆمەڵە جوڵێتە لێرەیە. گەر کۆنترۆڵ و ئێندا بگرم با قیاسێکی جوانمان باتێ بۆی کە هەمیشە بەکاربوون لە سیکوێنسی هەرچەندێکە. ئۆکەی، پاشان لێرەم لەمێ باگراوندێکم هەبێ با باگراوندەکە بۆ نمونە کۆلۆر مەیت. ئۆکەی، ڕەنگی مەیلۆشین، ئەم مەیلۆشین باشە، هەر ناوێشێنیت. ئەم دوو ئایتمەم هەیە لێرەیە، من ئەمە مەوێم باسەرەتا باگراوندەکە بێنم، باکسلاش داگرم، پێنج چرکە ئێوە عینەکەم. پاشان ئەم لۆگۆی ویپسیە دروستەکەم، لۆگۆیەکی ویپسی، ڕیکلامێکی ویپسی، شتێکی سادە و جوان. لێرەیە بە ئەمە لە سفرەوە بێت. باشە، لێرەیە بە ئەمە لە سفرەوە بێت، لە پێش ئایس دیار نییە. باشە، یەک تۆز بڕوە. پاشان بێتە سەر بەم جۆرە تا 370. باشە، ئەمە کی فرەیمێک سێریکە بەبورە با لە سەرەتایە کی فرەیمێکی تر داگرین سفر بێت. باشە، ئەمە بەو جۆرە هاو. پاشان لەم 370 کەمێک بچووکتر بێتەوە، بێتەوە 290. پاشان چێتەوە پێشتر بێتەوە 320. باشە، ئێستا بەم جۆرە دەرچوو. باشە، لە ئەگە بێت و ئەمەش بێنین بۆ ئێرە، باشە، با دوگمەی سیدا بگرین. ئەمە لێرە کۆنترۆڵ، باشان ڤی دیاریکەین دیلیت، با لە پێنج چرکەکە تێپەڕ نەکە. ئەم ساردیە چی لێکن؟ ئەم بڕلی ساردیە، ئەم بڕلی ساردیە با سەرەتا لە تەوەری یەکسان نادیار بێ. باشە، نادیار کی فرەیمێکی لێین واتە مە با ئاوا بێت تا ئێستا. دوای ئەوە با کەمێک بێتە ناوەوە. باشە، ئەم جۆرە تایملاینەکەی بۆ درێژەکەینەوە. باشە، ئێستا لۆگۆی پیپسیەکە باتۆزێ، ئۆپاسیتیەکەی بەرەو کاڵبوونەوە بڕوە. باشە، خۆی سەتە لێرەیە، مابێتە 65، بێتە کەمتر، وردە وردە بێتە سفر، یان سفر نایەکەم جار، جارێکی کەش بێتە سفر. هەر لەگەڵ گەشت بە سفر شتێکی ترمانە ئێمە لێرە ئادنی و تراکەکەین یەک دانە چی زیاکەین. ئەوەشی ناویست، ئادنی و تراکەشی ناویست، بەڵام لێرە دوگمەیتی داگرین. هە لێرە ئەنووسین پیپسی. ئەم پیپسیە سەرەتا چۆن بێت؟ با لێرە تۆزێ بێنین ئەملاترەوە گەورەی بکەین. تۆزێ بێتە ئەملاتر، خۆی باچینەوە سەر مۆشنی تێکستەکە، لە بەشی تێکستا دەستکاری کەین. گەرم دیاری کەین، ئەمە بەشی تێکستەکە خۆیەتی. لێرە ئەگەر تۆزێ گەورەی کەین، باشە، بێتە ئەملاتر، بێتە خواردتر. لەو دەقەیە کە لۆگۆی بیستیەکە کاڵە بێتەوە. باشە، ئەم لێرەوە دەست پێ بکە. ئەی ئەم چۆن دەست پێ بکە؟ ئەم با سەرەتا ئۆپاسیتیەکەی با سفر بێت. باشە، سفر، ئەمە دیاریمان کرد. تۆزە چووە پێشەوە با ئۆپاسیتیەکەی بێ بە نزیکی پەن ئەمەنە. باشە، تۆزە چووە پێشتر با ئۆپاسیتیەکەی زیاد بکەین، هەر تۆخیەکەی. تۆزە چووە پێشتر با فۆلی کەین بەم جۆرە. ئەی دوای ئەمە چی بکات؟ لە دوای ئەمەین لێرە لە بەشی ڤیکتۆر مۆشنە تا ئێرە تەوەری یەکسەکەی با سابت بێ. باشە،
لێرە بە دووە بڕاتەوە بەلای ڕاست واتە ون بێت و لە هەمان کاتە با بوتڵەکەش جارێکی کە بوتڵەکەش مەکی فرێنێ بە لێرە داگرین جارێکی کە بوتڵەکەش بچێتەوە بەلای باش پێشوەخەتی فرێمێ داگرین با جارێکی کە بوتڵەکەش بڕاتەوە بەرەولای چەپ باشە گەرتۆزێک ماوەکەی درێژتر کەین بۆی شتەکەمان ڕاستەمانێ پێنج چرکە تێپەڕەکە بەڵام ئەمەیە ڕوونکردنەوەکە زۆر بە جوانی بێت لێرە بینە سەر لۆگۆی بێ لۆگۆی ئۆپاسیتیەکەمان لۆپەی لۆگۆی ببوورە لۆگۆی پیپسیەکەمان ئۆپاسیتیەکەی جارێشکە دەستکاریەکەینەوە ئێرە ئاوا هاتووە بەڵام کیفرێمە داگرین بەڵام کیفرێمەکە داگرین بۆی کە دەستکاری نەکات پاشان ئەلێراوە وردە وردە جارێکی تر سەیاسەت بەم جۆرە و لێرە دوگمەی سی داگرین هێنە ئێراوە شفت پاشان ئەیبڕینەوە ئەمی کەت کرد دوگمەی ڤی هۆی لەم دیۆبێ کەت باشە سێری کێسە چی دەچوو ئەم جۆرە ئەمە نمونەیەکی زۆر زۆر سادە بوو